مادی صد و سلو زود کردنی زویزداری هاولاتیانی کرد و ترکمانی کرکوگ لسردمی بعثی لنوچو بشیکن لو کشانی که پیویست کار با جبجه کردن و چار سر کردنیان بکره. نونرانی کرکوچی سر با لیست ایچیتی نشتیمانی کردستان لانجمنی نونرانی عراقیش دوپاتی دکنوا لحولی پارلمان به همو توانای کانوا کار با گیاندنی دنجی کرکوچی کن دکنو هول جدید دن با چار سر کردنی کشکانیان. او جراد گینن اوان نونری سرجم پیکاتو نتوکانی کرکوکن بیجه آسی. نوێنەرانی کەرکووکی سەربەلیستی یەکێتی نیشتیمانی کوردستان لە ئەنجومەنی نوێنەرانی عراق سوربوونی خۆیان لە سەر گەیاندنی دەنگ و کێشەخواسی کەرکووچەکان بێجیاوازی بۆ بەرپرسانی حکومەتی فیدرال و تاوتوێکردنیان لە ئەنجومەنی نوێنەرانی عراق دووپات دەکەنەوە و ئاشکراشی دەکەن هەمانگیان لەگەڵ سەرجەم کوتلە سیاسی و پەرلەمانتارەکاندا هەیە لە پێناو گەڕاندنەوەی مافە زەوتکراوەکانی کورد و تورکمان بۆ خاوەنە ڕەسەنەکانیان هاوکات هاوڵاتیانی کەرکووک بە سەرجەم پێکهاتەکانیەوە دڵنیا دەکەنەوە کە پەرلەمانتارانی یەکێتی نیشتیمانی کوردستان دەنگی جەم پێکهاتەو نەتەوەکان دەبن لە ئەنجومەنی نوێنەران نوێنەرانی شاری کەرکووک بە کورد و عەرەب و تورکمانەوە هەموومانەوە پێکەوە کارەکەین بۆ ئەوەی ئەو کێشانەی لە کەرکووک هەیە بیگەین دەنگانەی هەیە لێرە بیگەینە بەغا و پێکەوە کاری لەسەر بکەین و بە جوانی ئەو خاڵانەمان کردووە بە پرۆژە یاسا و ئینشاڵا بەم زووانە ئەیخینە کارەکانمانەوە بەڵام ئێمە ئەوە ئەزانین ئێستاکە بارودۆخی نائاسایی و ئەمنی لە عێراقدا هەیە و بارودۆخی مالی دارایی لە عێراقدا ئەوە کێشانەیە کە ئەو خاڵان یان خستوتە ئەولەوێتەوە ئەمانەی تری جارێ ماوە و ئینشاڵا ئێمە پێکەوە ئەو قسانەی کە لە وەختی هەڵبژاردنا کردمان بۆ خەڵکی کەرکووک بتوانین کێشەکان بگەینەوە و چارەسەری بکەین و هەروەها ئێمە وەک لەگەڵ تورکمانە کێشەی زۆرمانەیە کێشەی خاک و کێشەی ئەو ئەرزە زراعیانەمان هەیە کە داگیر کراوە و هەروەها خەڵکی هاوردە بۆ ئێرە ئەمانە ئێمە پێکەوە ئیشی باشمان کردووەوە لەگەڵ نوێنەرانی تورکمانە ئێمە چوونە لای وەزیری نەوت و کێشەکانی نەوتمان باس کرد و ئێمە زانین ئێمە لە فوچەی پترۆدۆلاری نەوتی پترۆدۆلار کە یەکێکە لە کێشەکانی کەرکووک ئێمە خۆمانە زانین لە ساڵی 2014 موازنە بەڕێ نەخرا بودجەی 2014 لەبەرەوەی کۆمەڵی کێشەی تێدا بوو ئەو کێشانەش ئەوەیە کە ئێمە عەجزێکی زۆرمان هەیە لە پارەی 2014 ئەویش بە بۆنەی ئەوەی ئەو قەرارەی 271 و 301 سەرۆکی ئەنجومەنی وەزیران کە پارەیەکی زۆری سەرف کردووە بۆ ئەمن و ئاسایش و بۆ تعویزی باران و هەروەها ئەو ڕاتبانەی کە لە مەجلیسی نوابەوە بە قەرارێک دەرچووە ڕاتبەکانیان زیاد کرد پەرلەمانتارانی کەرکووکی سەربەلیستی یەکێتی نیشتیمانی کوردستان دووپاتیشیان کردەوە کە بەردەوامن لە کارکردن بە هەموو توانایەکانەوە لە پێناو بەدیهێنانی داواکاری و خواستی کەرکووچەکان بە تایبەتی جێبەجێکردنی بەندەکانی دەستوری عراق و لە سەروی هەموویانەوە مادی سەد و سلو گەڕاندنەوەی زەویە زەوتکراوەکانی کورد و تورکمان بۆ خاوەن ڕەسەنەکانیان کە پێشتر لەلایەن ڕژەیمی باسی لە ناوچووە داگیر کرابوو ئەوەش ڕادەگەیەنن تا ئەو کێشانە بوونیان هەبێت مادی سەد و سلیش زیندووە و دەبێت جێبەجێ بکرێت زۆر کەس قسە لەسەر مادەی سەد و چل بە شێوازی جیاوجیا خەڵکێک پێی وایە ئەو مادەیە نەماوە و خەڵکێک پێی وایە ماوە و مادەیەکی دەستوریە من پێم وایە ئەو تا ئەو کێشانە بمێنێ ئەو مادەیە زیندووە چونکە ئەو مادەیە بۆ کۆمەڵی کێشەی داگیرکردنی زەوی کورد و تورکمانە لەلایەن ڕژێمی پێشووە و کێشەی کۆمەڵی کێشەیە پەیوەستی بە خاک و بە نەتەوە و بە شارەکە و بە دیموگرافیاوە هەیە تا ئەو کێشانە وجودی ما بێ ئەو مادەیە زیندووە و بە زیندووی ئەمێنێتەوە لەسەر مێزی گفتوگۆکان و هەر گفتوگۆیەک لە نێوان خەڵکی ئەم ناوچانە و حکومەتەکانی هەرێم و بەغدایە و هەر گفتوگۆیەک لە نێوان هەرێم و بەغدایە هەر گفتوگۆیەک لە نێوان هەر حزبێکی سیاسی هەر دوو حزبی سیاسی لەم ناوچانە لە دوو پێکهاتەی جیاواز ئەم مادەیە و ئەم کێشانە حضوری تەواوی هەیە لەبەرەوە کێشەکان بە فعلی مەوجودن نوێنەرانی یەکێتی نیشتیمانی کوردستان لە بەغداد بە گشتی و پەرلەمانتارە کەرکووچەکان بە تایبەت هەمیشە بەرگریکارێکی سەرسەختی خواست و داواکاریەکانی کوردستانیان بوونە و ئەوەی لە توانایاندا بووە بۆ بەدیهێنانی داواکاریەکانیان درێغیان نەکردووە پەرلەمانتارە کەرکووچەکانی ئەم خولەش دووپاتی دەکەنەوە کە خەمی هاوڵاتیان خەمی ئەوانیشە و تاکید دەکەنەوە لە هۆڵی پەرلەمان بەرگریکاری سەرسەختی کەرکووچەکان و سەرجەم کوردستانیانین